على شاي دربندی خانی بدیاری کراوی لە مزگەوتی حاجی ساڵح کەلاڵی لێرە تەرمی ئەو گەنجەی کە ماوەی 14 ڕۆژ لەمەوە پێش کەوتبوونە ئاوی دربەندی خانە و خنکە ئەمڕۆ دۆزراوەتەوە. ئێستا تەرمەکەی لە مزگەوتەیە بڕیار وایە لە دوایەوەی کە نوێژی لەسەر بکرێت ببرێت بۆ گۆڕستان و لەوێ بە خاک بسپێرێت بۆ وەرگرتنی زانیاری زیاتر لەسەر کاتی دۆزینەوەی تەرمەکە و کاتی گەڕان بە شوێنیدا لە سومەلای کاک مەسعود کابرای کاک سامان عەبدوڵڵا ئەو گەنجەیە کە لە ماوەی 14 ڕۆژی ڕابردوودا کەوتنە ئاوی دەربەندی خانەوە و دواتر جیانی لەدەستدا و تەرمەکەی لەژێر ئاوی دەریاچەکەدا مایەوە. دوای ئەوەی کە تیمەکان هەوڵ و گەڕانێکی زۆریان کرد ئەمڕۆ توانیان تەرمەکە بدۆزنەوە لە ئێستادا لە مزگەوتە کاک مەسعود بە خۆتان خۆش بن، کۆتان ناخۆشتان بێ ئینشاءەڵا خوای گەورە جزای بەخێرتان باتەوە. باسکەی ئەمڕۆ کاژمێر چەند بوو تەرمەکە دۆزرایەوە لە چه ڕێگایەکەوە دۆزرایەوە؟ ئەمڕۆ نزیکە چواردەمین ڕۆژ بوو کە بە دوای دەگەڕاین، تەقریبەن نزیکە سەعات چواری عەسر بوو دۆزیمانەوە. بە شێوازێک بۆی گەڕان ئەم ماوەی ئەم 14 ڕۆژە؟ 14 ڕۆژە زۆر شێوازمان تاقی کردەوە لە درۆنەوە، لە کامیرەوە و هەر لە قولاپەوە، بەڵام ئەمڕۆ بە ڕێگای قولاپ دۆزراوە. لە ماوەی ئەو گەڕانانەیە کێ هاوکاتان بوو؟ چ جۆرە تیمەکان بەشداریان کرد لەگەڵتان بەوەی کە بەردەوام گەڕێن بە شوێنەوە بیتۆزن؟ تیمەکان زۆر بوو، من لێرە نامەوێ ناوی کەس بڵێم لەبەرەوە لەم کاتە ناوی یان ناوی هیچ کەسایەتیە بم، لەبەرەوە ئەگەر کەسێک نامانەوێت دڵی کەسمان لێ عاجز بێ، بەڵام زۆر زۆر سوپاسی خەڵکی شاری دەربەنی خانەکەین و ناوچەی شەمێران، هەروەها بۆ ماوەی ئەم 14 ڕۆژە عەزێتێکی زۆریان کێشاوە لەگەڵمانە هاوکارمان بوون، بەردەوام لەگەڵمانان بوون. زۆر زۆر سوپاسی ئەو تیمانەیەکەین کە هاوکارمان بوون، چەند ڕۆژێک لەگەڵمانە بوون بۆ دۆزینەوەی تەرمی براک. کاک مەسعود، ئێستا ئێوە لە مزگەوتی حاجی ساڵحن لە دوای ئەمە تەرمەکە بنەوە بۆ کوێ لە کوێ بە خاکی ئەسپێر؟ دوای نوێژی عیشاد بەڕێیەکەوین بۆ گوندی شمشێرکوڵ لەوێت بە خاکی دەسپێری. پرسەی لە لەکوێ بۆ دان؟ پرسەی پیاوان هەر لە هەمان مزگەوت، لە مزگەوتی حاجی ساڵح، ژنانیش هەر ماڵی خۆمان. خوای گەورە کۆتایی ناخۆشتان بۆ سەبوریتان باتەوە. زۆر سپاس یاک مەسعود. بەڵێ ئەو کە گوێتان لێبوو زانیاریەکان بوون لەسەر کاتی دۆزینەوەی تەرمی سامان عەبدوڵڵا کە ماوەی 14 ڕۆژ لەمەوە پێشکەوتووە ناو ئاوی دەریاچەی دەربەندی خان، و ئێستاش تەرمەکەی لە مزگەوتی حاجی ساڵح گوڵاڵیە بە ئامادەبوونی ژمارەیەکی زۆر لە خەڵکی شاری دەربەندی خان ئێستا لە ناو مزگەوتن و چاوەڕێوە دەکەن کە نوێژی مردووی لەسەر بخوێنێت و دواتر تەرمەکە ڕەوانەی گوندی شمشێرکوڵ دەکرێت کە گوندەکە دەکەوێتە ناوچەی بەمۆوە و بڕیار وایە بۆ سبەینێ یەکەم ڕۆژی پرسەکەی هەر لە هەمان زۆر مزگەوتی حاجی ساڵح گوڵاڵی بێت کە ئەم مزگەوتە دەکات. و ئەمەش دوای ئەوە هات کە ئەم هاوڵاتی لەگەڵ دوو هاوڕێی دیکەی چوو ڕۆژێک پێش وهاتنی وەرزی بەهار و نەورۆز، واتە 20 مانک لە دەریاچەی دەربەندی خان چوبوون بۆ ڕاوی ماسی لە دوای ئەوەی کە وەک دەگوترێ بەلەمەکەیان وەرگەڕاوە، ئەو دوو هاوڕێی دیکەی کە لەگەڵی داون بۆ پێی کە توانیویانە مەلە بکەن و مەلەیان زانیوە خۆیان ڕزگار کردو، بەڵام ئەم گەنجە کە ناوی سامان عەبدوڵڵایە وەک دەگوترێت مەلەی بەباشی نەزانیوە، هەر بۆیە نخم بۆ کۆتۆتە ژێر ئاوەکە و دواتر خنکا و گیانی لەدەستداوە. لەگەڵ ئەوەی کە ماوەی 14 ڕۆژ بە شێوازێکی بەردەوام تیمەکان سەرقاڵی دۆزینەوەی تەرمەکەی بوون، بەڵام کۆتا جار کاژمێر تەقریبەن 4:45 خولەکی ئەمڕۆ تەرمەکەی لە ناو دەریاچەی دەربەندی خان لە ڕێگەی گەڕان بە شێوەی قولاپ دۆزرایەوە، و ئێستاشدا لە دوای تەواوکردنی نوێژی جەنازە و مردوو لەسەری بە خاک دەسپێنرێت دێمەلایە.